هەیە گۆرەبی 7 مانگە نەشتە بۆن پایتێ پیاوە کوژێ. عەیاری سەیدی حەبیبی ڕۆژی وابزانم بلێم 10,000 نەفەر لێرەوە تێ مەرحەبا مەکام ناسیە. ئەرەڵا شەش مناورد ڕزق لەسەر ئەم ئیشەیە. ئەلێ سوورە تو ئیشت پاکە. لە 93 هاتم بۆ ئێراکە حەتا ئەم دەقەیە وا ئێستەیەوە هاتن خزمەتتانەکەم. مەعمیلە زۆرم هەیە لە خوا بەزیاد بێ. مەعمیلەکانم لە هەموو زیاد لە قەزا و ناحیەکانەوە تێن. لە پردێ، لە دووز، ئەوانە تێن بۆ لای من هەموویان خەبتابن بۆیاغە بن. ئەلێ سوورە تو ئیشت پاکە. زۆر خەڵکم شم ناسێن یعنی چکە لەم ئەحمەد ئاغای قەدیمم مەعمیلم زۆرە لە خوا بەزیاد بێ. عەیاری سەیدی حەبیبی ڕۆژی وابزانم بلێم 10,000 نەفەر لێرەوە تێ مەرحەبا مەکام ناسێ. ئەو بۆیاخچێ خۆیان لەگە منە دانیشتە بێ من ئیدارەیان نییە. دوو ڕۆژ دێم بۆ ئیشەوە بۆیاخچێ برادەرم وا تووشە قسە دەکە لەگەڵیا ئەرێ دیاری بۆ نای بۆ ئیش خۆ کابراودرێ هەموومانیش لەناو یەکا دانیشتینە لەوەیە من حەزم لێ نەبوو تو بێی ئەو ڕۆژە بەس ئەمانە نە. نا وەڵا یەک ماندی نیم بەس ڕەمەزانا تۆزی هیلاکە بی. لە ڕەمەزانان ئیشمان نییە بێ تاقەتین ئێمە. ئەگەر خەڵک تێ برادەرێکە شتێکە تێ بۆ لای ئێمە خەڵکەکە ئێستا هەمووی زۆری پێڵاو باڵا و ماڵا ئەسەنێ تێ بۆیاغێکان ئەوەنە پێڵاو تازە مازە سەر لەم شارە کەس نایکڕێ. ئەی نابینی دوکانەکان لێ ئیشمان نییە هەمووی ئێستا ئەم مینە هاتوو ئەم هەمووی مارکەی ئێستا خەڵک هەمووی تێ بۆ لای من هەمووی تەوسیلە تێ بۆ یاخود شتەکە. ئەرەڵا شەش مناورد ڕزق لەسەر ئەم ئیشەیە بەخوا زەلامەی خواوەکی لە 2 ملیۆن ڕاتبێتی چاو نەفەس حەسودی بەم ئیشە بە بەخوا. نا وەڵا محتاج کەس نین ئیشاڵڵا. زۆری صینیە بەس ئاڵمانی تیایە ئاڵمانەکە زۆر مهمە گرانە بۆیاخ چاک گرانە بەس من هەر ئەیکڕم لەبەرئەوەی مەعمیلم هەیە ناتوانم بۆیاخ خراپی لێدەم نایەتەوە ئەلێ سوورە هەیە هەیە تێتەوە بەس جارێ بۆیاخ باشتر نوێ لە دووەمین جار پێ دەرێ لە سوورە ئەم بۆیاخە دەمە دڵ نەبوو بەخوا سەنعاتە بەخوا زەلام ئەسە دانیشێ با لێرە داینا ناتوانێ فڵچەی لۆ پێڵاو بدە. لە خوا بە زیاد بێ عەیبم نییە محتاج نیم لە خوا بە زیاد بێ عەیبمان نییە محتاجەکە لە چییە کابراوە لێ محتاج نیم نانەکەی خۆت دەرەکەی ئیشەکەت دەرەکەی عەیبمان نییە لە خوا بە زیاد بەس. کابرا هەیە پێڵاوی کڕێ بە دوو وەرەقە ئێمە دەستەکەی نایە عەیبی نییە پای بۆنی نایە بەس کورە کابرا هەیە پێڵاوی کڕێ بە 7000 بۆن پای تێ پیاوە کوژێ ئێمە ناین پای پای پێڵاوی داگەنە پای کەیراکە هەیە پای بۆنی تێ هەردا لە سەرت هەیە گۆرەبی 7 مانگە نەشتە هەیە چی مشتری هەیە تێ بەلای من مەعمیلەکان نا مەعمیلەکان خواڵ ناگری هەموویان مارکەن هەموویان ڕەقەم یەک مەعمیلەکان خۆم خۆشەوێ با هەموو دنیایان نادەم. بەخوا لەوەیە لە 2006 تەرکی کەم 2006 65 لەبەرە جارێ نانی تیایە.